لەگەڵ نزیکبوونەوەی وادەی هەڵبژاردن بۆ پرۆسی ریفراندۆم جموجۆڵی سوپای عێراق و چەکدارانی حەجدی شابی لە سنووری ناوچە جێناکۆکەکانی هەرێمی کوردستان و بەغدا دەستی پێکردووە سەرباریەوەی کە لە هەندێک ناوچەی جێناکۆک پەلاماری ئەنجومەنی شارەوانی و پەلاماری ئاڵای پیرۆزی کوردستان دراوە شارەزایەکی سەربازی باستەوە دەکا کە پێویستە پێشمەرگە زیاتر تۆکمە بکرێت هاوکار چاودێرێکی سیاسیش جەخت دەسەرەوە دەکاتەوە کە ئەو هەنگاوانەی حکومەتی ناوەندی بۆ دژایەتی کردنی پرۆسی ریفراندۆم چاوەڕان کراون هێزی پێشمەرگەی کوردستان ئێستا هێزێکی تۆکمەیە شارەزایەکی باشی پەیدا کردووە لە ڕووی شەڕ و ئەو شتانەوە بەڵام هێشتا هەر ئێمە لە ڕووی چەکەوە بەقەت حکومەتی عێراقی بەهێز نابین بە قووەت نابین باشتر وایە هەڵ بدەن ئێمە یەکدەنگ بین یەکدەنگ بین هیچ هێزێک ناتوانێت زەبەرمان پێ بوات ئەم دۆخە بە نسبەت کۆمەڵێک هێزی سیاسیتر لە عێراق مەترسیە و ئەویش هەنگاوەنە بۆ دۆخێکی تازەتر لە ژیانی سیاسی خۆیە بێگومان ئەوەی ڕوویدا لە مەندەلی پێچێ لە داهات و ڕووبدا لە کەرکووک پێچێ ڕووبدا لە منتقەی خانەقین ڕوبدا لە منتقەی دووز ڕوبدا لە زۆر شوێنی تری کوردستان چونکە تۆتەوێت گۆڕانکاریێکی تازەتر بەرهەمبێنی بۆ واقعی سیاسی لە هەرێمی کوردستان و ئەمەش بێگومان لەلایەن کۆمەڵێک هێزی سیاسی لە عێراق قبول نییە مایە قبول نییەوە چەندین ساڵیشە شەڕ و ململانێ سراعی سیاسی لەسەر ئەم مەسەلانەیە بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان جەخت لەسەرەوە دەکاتەوە کە لەگەڵ نزیکبوونەوەی وادەی هەڵبژاردن بۆ پرۆسی ریفراندۆم و خۆڕێخستن و جموجۆڵی چەکدارانی حەجدی شابی و سوپای عێراقی وا پێویست دەکا کە کورد ماڵی خۆی ڕێک بخاتەوە کاتێک تۆ باسی سربەخۆی و باسی دەوڵەتی سربەخۆکەی واست نەکەی سینەیەکی زێوە پێشکەش دەکرێ بەڵکوم دوژمنانیش لە هەوڵی ئەوەن کە ئەو دەستکەوتن یان نەبێ یان کەمتری بکەنەوە ئەمە غەریب نییە لە چ لە مەندەلی و سبێنی لە جێگاکانی تریش پە لە قاژەی ئەوە بکەن کێشە و ئاژوبی لە ناو کوردستان یان خود لە ناوچە کێشە لەسەرەکان دروست بکەن بەڵام نقطەی گرنگ ئەوەیە کە پێویستە کورد ناو ماڵی خۆی ڕێکخا پەرلەمان کارا بکاتەوە ژیانی خەڵ خۆش بکا موچە ئاسایی بکاتەوە خزمەتگوزارەکان هەبێ شارعی کوردی شارعی کوردستان جارێکی تر ئاشت بکاتەوە لە سەر دەسەڵات ئەمە ئەبێتە هێزێکی بتە و کە ئێمە بتوانین داهاتوو ڕوبەڕووی هەموو ئەگەرێک و بینەوە وا بڕیارە 25 مانگە پرۆسی هەڵبژاردن بۆ ڕیفراندۆمی هەرێمی کوردستان ئەنجام بدرێ لەگەڵ نزیکبوونەوەی ئەو وادەیە پەرلەمانتاران و بەرپرسانی شیعە و سونە هاوشێوەی یەکتر و بەیەکدەنگ دژایەتی ئەو پرۆسەیە دەکەن بەڵام تاوەکو ئێستا لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان بۆ سەرخستنی و پرۆسەیە بە گوێرەی پێویست گوتاری خۆیان ڕێک نەخستووە و لە یەکدی نزیک نەبوونەتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگە دەڤەری گەرمیان